دەستەبەر معیشەتی خۆمان کاکڵەکەی دەرێن و جیایەکەی نۆڕەشەکەی بەجیا و ئینجا جوانەکەی بەجیا، وردەکەی بەجیا و جیایەکەین و هەفتەیە نایەت و هەفتەیە دوو جارێت و لە جەژنەوە ئەمە یەک جار دوو جار هاتووە، جارێ دوو فەردە داگرین، جارێ سێ فەردە و ئیتراوە. لەبەرەوە زۆر ناڕەحەتی و هەر بەشەر مەجبوری ژە بیکا و لە ماڵەوە ئیشی وەهای نییە کە بیکا. کوڕەکان ژنیان هاتەوە کچ شووی کردەوە، من سەر خۆم و تر وردە وردەوە بە تاقەت دوو فەردە داگرم دوو هەفتە جارێ و تر ئاوەها لەبەر مەعیشەتی ماڵ و هەرچی ئیشە کردوومانە، پارچە کۆڵەمانە کرد، تووتنمانە کرد، خۆمان لۆکەمانە چنی، ئەچین بەم دەشتە ئەم شارە زووریژە کاکە هاتین داگیراینە شانۆی سەی ساغ، لەم سەی ساقیژە ئەچین بۆ لۆکە چنین، ئەچین بۆ گوڵە بڕزە و بڕین، هەرچی ئیش ما لە دنیا بووە من کردوومە. 92 پیاوەکەم ئەمری خوای کردەوە، تر خۆم هەم باوک بووم و دایکی، هەم دایک بووم هەم باوک بووم، مناڵم بەخێو کردە لە خوا بەزیاوی بەسەربەرزی و بە ڕەنجە شانی خۆم ئارەقی ناوچاوانم مناڵم بەرهەم هانی بەخێوم کردن لە خوا بەزیاوی بەسەربەرزی، ئەختیاج و موحتاجی دەرگای کەس نەبووین. ئاسانکاری هەیە بۆ ئیسە بۆ ژن، بەڵام سەردەمی ئێمە زۆر ناڕەحەت بوو، زۆر زۆر زەلالەت ماڵ و مناڵمان بەخێو کردووە و ئیتر لە خوا بەزیاوی دینارێکی حەڵاڵە لە 1000 دیناری حەرام و بە ڕەنجەشانی خۆمان پەیامان کردە تا ئەلحاڵ ئیسە. ئیسەیش ئەمە تۆزێک ئاسانکاریە های لە ماڵە ناچی بە دوایە و هیلاکی نابی، هیلاکە بی بەڵام وەکو ئەوە نەکە چی بە دەشتە. کەسێ ناڕەحەتی ئەبینێ کەس ئەو کەسەتانێک کە نەدا لە دەرگای خەڵک و بە ڕەنجەشانی خۆی ماڵ و مناڵ وا بەڕێوە. چونکە پەروەردە کردن بە سەربەرزی و خۆیان لە ماڵ و حاڵی خۆیان هەموویانە لە پەنای خۆما و لە خوا بەندە بن یارمەتیش مەدەن و خوا بێوەییان کا لە ڕۆڵەی موسوڵمانانە و ئیتر بە سەربەرزی بەخێوم کردوون، هاتنەتە حەدی ژناوردن، ژنان هاوردن چوونەتە ماڵ و حاڵی خۆیان لە خوا بەزیاوی بێوەی بن ئیشەڵا لە ڕۆڵەی هەموو موسوڵمانێکە. هەرچی هەوڵم داوە کە بە جوانی پەروەردەم کردوون.